بەڵێ سڵاوی خواتان لێبێ ئازیزان و خۆشەویستان هیوادارین هەمیشە ئاسوودە و کامەران بن لە پەیامی ڕۆژە و لە ڕۆژێکی تردا هاتوونەتەوە لاتان بۆ پێشکەشکردنی کۆمەڵێک بڕگە و بابەتی نوێ لەگەڵ هاوکارم دانیار پێشکەشتانی دەکەین. سڵاو و ڕەحمەتی خواتان لێبێت بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویست خۆشحاڵین جارێکی دیکە لە بەرنامەیەکی نوێدا هاتینەوە خزمەتان ئەمڕۆش بە یارمەتی هاوکارانمان کۆمەڵێک بڕگە و بابەت و زانیاریمان بۆ ئامادە کردوون دەخوازین کە بینەرمان بۆی سوودمەند بن لە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان. ئازان خۆشەویستان لەو بابەتانەی کە پێشکەش بە ئێوەی ئازیزی دەکەین لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا گفتوگۆ دەکەین لەبارەی پلانێکەوە بۆ گەشەپێدانی پارێزگای سلێمانی کە ڕاوێژکارێکی یاسایی پەرلەمانی کوردستان هەستاوە بە داڕشتنەوەی پلانێک بە پێی کۆمەڵێک ئاماری پارێزگای سلێمانی کە لە بەردەستیا بووە باس لەوە دەکات کە دەکرێت لە ڕێگەی ئەم پلانەوە پارێزگای سلێمانی زیاتر گەشە پێدان بەخۆی ببینێت وەروها لەو تۆرێماندا باس لەوە دەکەین بزانین ئامانج لەم پلانە چییە و هەروەها سوودەکانی چین بۆ پارێزگای سلێمانی و هەروەها باس لەوەش دەکەین کە ئایا جهتێک لایەنێک هەستاوە بۆی کە زیاتر هەوڵی ئەو بدرێت کە ئەم پلانە بۆ گەشەپێدانی شاری سلێمانی ئەنجام بدرێت لەگەڵیشیدا کۆمەڵێک بابەت و زانیاری دیکەشمان هەیە. بەڵێ هەر لە بەشی دوێم پرۆگرامەکە بابەتێکمان بۆ ئامادە کردوون کە هەڵمەتی سەردانیکردنی خواردنگە و مارکێتەکانە کە زۆر لەم ماوەدا باسی لێوە دەکرێت و بزانین ئەم لیژنانە چۆن دروست دەبێ ئامانجیان چییە سەردانی کوێ دەکەن و چۆن ئەو شوێنانە سزا دەدەن کە خواردنگە و مارکێتەکان کاتێک ڕێکارەکان ناگرنەبەر و سەرپێچی دەکەن. کۆمەڵێ بڕگەی ترمان بۆ ئامادەکردون وەک بڕگەی سۆشیال میدیا و بڕگەی وەرزشی ئێستاش دەچینە لای پێشبینیەکانی کەشوهەوا بابێکەوە بینەری بین. بڕگەیەکی وەرزشیمان هەیە کە کۆمەڵێک وەرزشەوان هەستاون بە ئەنجامدانین کە کۆمەڵێک جوڵە هەیە کە دەکرێت لە ماڵەوە هەر ئەنجام بدرێت و وەرزش بکرێت پێکەوە بینەری دەبین بۆی کە سوودمەند بین بزانین دەکرێت ئەو جوڵانە چین کە لە ماڵەوە خۆمان ئەنجامی بدەین و ڕۆژانە جوڵە و وەرزش ئەنجام بدەین پێکەوە بینەری دەبین. بە ناوی خوای گەورە و میهرەبان بینەرە بەڕێزەکانی پەیامی ڕۆژ سڵاوی خوای گەورەتان لێبێت لە ڕۆژانەی وەرزش جارێکی دیکە پێتان شاد دەبینەوە بڕگەی وەرزشی ئەم جارشمان تایبەتە بە خۆگەرمکردن بێگومان تۆ هەر وەرزشێک کە ئەنجامی ئەدەیت پێویستە سەرەتا خۆگەرمکردنی بۆ ئەنجام بیت بۆ ئەوەی کە دوور بیت لە هەر کێشەیەکی جەستەیی کە لە ناو جەستە دروست بێت سەرەتا ئێمە بۆ ئەوەی کە بمانەوێت جەستەمان گەرم کەین ئامانجی سەرەکی ڕاهێنانەکە دیارەکەین پاشان ئەو ئەحمایی کە پێویستمانە ئەنجامی بین سەرەتا بەوە دەست پێەکەین و دواتر دەچینە ناو ناوەڕۆکی ڕاهێنانەکە ئێمە سەرەتا لەم بڕگەیەدا باسی خۆگەرمکردنەکەین خۆگەرمکردنیش سەرەتا بە شێوازێکی هێواش بە هەردوو قاچەکان دەست پێەکەیت. هەموو جەستە ئامادەیە بۆی کە تۆ بتەوێت هەر ڕاهێنانێک ئەنجامی ئەدەیت ئەنجامی بێت چونکە بەڕاستی گرنگە لە پەلەکانی خوارەوە تا سەرەوە تاکو گاتە سەر تۆ جوڵەی پێ بکەی پاشان داغڵی ئەو ڕاهێنانە بی کە ئەتەوێ خۆشەویستان لێرەدا بەم شێوەیە بڕگەی ڕۆژانەی وەرزش لە پەیامی ڕۆژ کۆتا هات تاکو بڕگەی داهاتوو هەر شاد بن. و خۆشەویستان لە تەوەر یەکەمی بەرنامەکەماندا باس لە پلانێک دەکەین بۆ گەشەپێدانی پارێزگای سلێمانی کە ڕاوێژکارێکی یاسایی لە پەرلەمانی کوردستان هەستاوە بە داڕشتنەوەی ئەم پلانە بە گشتی بزانین ناوەڕۆکی ئەم پلانە لە چی خۆی لە چی دەبینێتەوە هەروەها ئامانجەکانی چین و ئایا تا چەند کار دەکرێت بۆ جێبەجێکردنی ئەم پلانە؟ گفتوگۆ دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک دانا دارا ڕاوێژکاری یاسایی لە پەرلەمانی کوردستان. کاک دانا گیان زۆر بەخێر بێن. هەر بژی، سپاس بۆ دەرفەتە. هەر بژی. بەخێر بێت. سەرەتا گەر باس لە ئەوە بکەین چۆن ئەم پلانە لە لاتان گەڵاڵە بووە، چۆن بیرتان لەوە کردەوە کە پارێزگای سلێمانی پێویستی بە پلانێک هەیە بۆی کە زیاتر گەشەپێدان بەخۆیەوە ببینێت؟ بەڵێ. بە ناوی خوای گەورە و میهرەبان سوپاسی خوا ئەکەین لەسەر هەموو نیعمەتەکانی، یەکێک لە نیعمەتە باشەکانی ئەوەیە کە کورد بۆ خۆی لە وردە وردە لە قۆناغەکانی گەشەپێدان و باشبوونایە گەرچی زۆر جار ئەگەڕێتەوە بۆ دواوە و ناتەواویەکانی زۆرە. سوپاستان ئەکەم بۆ بایەخدان بەو پرسە. ئامانجی سەرەکی ئەو کورتە پلانە کە بەندە نووسیومە بریتیە لە وەکو ڕۆڵەیەکی ئەم شارە، وەکو کوڕێکی ئەو شارە، ئەمە دەتوانم بە حەرفێکی دابنێم بۆ خزمەتی ئەو شارە وەکو وەفایەکی بچووک. پێشتریش خەڵک شتی تری کردووە، هەنگاوی باش هەبووە، ئیدارات هەیە و هەنگاوی کرداری حیزبی سیاسی کردوێتی تاکی کۆمەڵگاکە کردوێتی ئەمە وەکو هەوڵێکی تەنهایی خۆمە هیچ نووسینێکی کورتە باوەڕم وایە کە چەند پرسێکم جوڵاندووە کە جیاواز لەوەی لە میدیا وتراوە لەوەی هەندێک کەس ئاماژەی پێکردەوە ئەگەر یەک دوانێکیشی هەر بکرێ بۆ سلێمانی هەر باشە دەمەوێت ئەو ڕاستیەش بڵێم کە نووسینی دەقێک بۆ سلێمانی ئەو ڕەهەندەی هەیە بەبێ بوونی تەعەسوب و دەمارگیری و شارچێتیە ئەوەی کە ئێستا ڕەواجی پێدرێ کە ڕەنگە خەڵکێکە بێ خەڵکی شارێکە چۆنە یان ئاقارێکی ترا گەرچی من باوەڕم وایە ناعەدالەتێکی جوغرافی زۆر هەیە لە سلێمانی و شارەکانی ترا هەر لە زیادبوونی سەعاتەکانی کارەباوە خۆتان هەستی پێکەن لە شاری دیکە بەو دەرەجەیە نییە باوەڕم وابوو سلێمانی شارێکی گەورەیە، ڕاستە مێژووەکەی 200 و ئەونە ساڵە، بەڵام ژمارەی دانیشتوانەکەی زۆرە و پێگە و قورساییەکەی گرنگە، هیوادارم کە لە ئایندە بەپێی ستاندارەکان کە ئاماژەم پێکردووە، چونکە کۆمەڵێ ستانداری جیهانی هەیە بۆ شار، ئەوە من و تۆ دامان نەناوە، ستاندارێکی جیهانییە بۆ IOM ڕێکخراوی کۆچبەرانی نێودەوڵەتی دایناوە بۆ ستانداری شارێکی ڕێک و پێک، ئەگەر سلێمانی باش بێ ئەوە دواجار بۆ دانیشتووانەکەی هەمووی باشە، هاوڵاتیانیش کە سەردانی بکەن باشە، بە پێچەوانەشەوە گەر خراپ بێ گلەیەکە بۆ هەمووانە. زۆر باشە یانی بۆ دانانی پلانێک پێویستە تۆ کۆمەڵێک زانیاری و کۆمەڵێک شت لەسەر شارەکە کۆ بکەیتەوە. بەڕێزتان کۆمەڵێک ئامار و ژمارەتان لە پلانەکە ئاماژە پێداوە. پشتان بە چی بەستووە؟ چۆن ئەم زانیارانە دەستکەوت و هی چ ساڵێکە؟ بەڵێ ئەو بەشێکی پلانەکە بریتیە لەو ئامارانەی کە پێویستە ینی شاری سلێمانی بە دیاریکراوی بیڵێ راپۆرتێک بوو تەبعەن بۆ نووسینی زانستیانە پێویستە تۆ سەرچاوەکان باوەڕپێکراو و متمانە پێکراو بێ واتە هەر لە خۆوە لە سەرچاوەیەکی نادیارە وەرنەگیرێ ئەو سەرچاوە وەزارەتی پلاندانان بوو هەرێمی کوردستان راپۆرتێک بوو بڵاوی کردەوە تا 2020 تێدایە کە ئەو ئامارانە لەسەر ژمارەی دانیشتووان، ژمارەی خێزان، تەنانەت ژمارەی زیادبوونی تاک لە شارەکانی تر زۆرترە، لە سلێمانی بە ڕێژەیەک کەمترە، خێزان، کرێنشین، خاوەن ماڵ، ئەو ژمارانە هەموو کۆکردبووەوە. ڕاپۆرتەکە وابزانم دەرفەتی ئەوە نییە من لێرە ئەم ژمارانە هەموویان بڵێم و بەڕاستی پێویستیش نییە. لەوێ من بۆخۆی لە میدیاوە بڵاویشم کردوەتەوە خەڵکی تریش بینیویانە هەرکێ بۆخۆی هەڵیگرێتەوە دواجار ئەمە کارێکی خەیر وەکۆڵێ کێ توانی هەڵیگرێتەوە و بەتایبەت ئەوانەی بڕیار بەدەستن یەک دوویەک داوایان کردبوو کێ توانێت جێبەجێ بکات بۆ هەمووان چاکە فقط ئامانجەکە ئەوە بوو. ئەو ئامارانە سەرچاوەکەی بریتی بوو لە وەزارەتی پلاندانانی هەرێمی کوردستان، ئەوان خۆیان کۆمەڵێ ئاماریان وتووە، دوای بەراوردکردنی لەگەڵ کۆمەڵێ زانیاری تر دروستترینیانم بۆ سلێمانی هەڵبژارد لەوێ ڕیزم کردوون. زۆر باشە کاک دانا، ئامارەکان هەر لە ژمارەی دانیشتوانەوە تاوەکو دابەشکردنی ئاو لە پارێزگای سلێمانیدا باست کردووە، ئەمە بۆچی لە پلانەکەتا نووسیوە یانی چ کاریگەریەکی باشی دەبێت بۆی کە پلانەکەت زیاتر سەرکەوتوو بێ؟ خۆی زۆر گرنگە هەر کەسێ ئەو دەقە بخوێنێتەوە وابزانم ئەوانەی دانیشتوانی شارن هەستی پێ ئەکەن یعنی بەس دروستترە وایە تۆ چاک هەست بکەی بەوەی ڕوانینێکی جوان وێنێکی جوان لە سەبارەت بە شارەکە وەربگری لە هەموو بوارە ژیاریەکانیەوە سلێمانی بەم شێوەیە یعنی تەبعەن ئاماری دیکەش هەیە خۆ ناکرێ بڵێی تۆ ئامارانەش گۆڕانکاری بەسەردایە بەردەوام پێویستی بە update کردنەوەی ڕەنگە ژمارەی دانیشتوانی ناوچەیەکی تری کوردستان زیاتر بێ لە ساڵی دوای ئەوە یان لە ساڵەکانی ئایندە تۆ ڕوئیایەک وێنەیەکی باش بۆ دروستە بێ سەبارەت بە شارەکە و سەبارەت بە دانیشتوانەکەی لێرەوە تۆ توانی پێداویستیەکانی ببینیتەوە بۆ نمونە تۆ تەماشاکەی کێشەی ئاو یەکێکە لە کێشە گرنگەکان ئەمە مەترسیەکی گەورەیە حەق خۆیەتی شاری سلێمانی خاوەنی دوو دەریاچەی گەورەیە لە عێراقا وێنەی کەمە هەیە لە شوێنی تریش دروست کراوە بەڵام ئەم دوو دەریاچەیە وێنەیان زۆر کەمە حەقی خۆیەتی کە سەرچاوەکانی ئاوی ئاوا نەبێ بەم شێوە چەندین سەعاتی بەو شێوە وای لێ نەیە ڕێگە و بانەکانی شاری سلێمانی بەهۆی تۆبۆگرافیاکەیەوە سلێمانی تەخت نییە زیاتر شاخ و دۆڵ و چی و چیەتی کێشەی نەقڵ و هاتوچۆی هەیە سەر چەند هەفتەیە کاسی پێیەکەی نێنی ئێواران سەعاتێ پێش بانگ لە هەندێک شەقامی سەرەکی سلێمانیەوە پڕە بێ لە ئیزدیحامێکی گەورە و خنکانێکی مروری دروستە بێ زۆر جار ئیتر بەیانیانیش وایە دەرناچێ. کاتی دەوام. بەڵێ ئەوە کە ڕەنگە وەنیە ئەوانەش هەر کارەساتێکی گەورەیە تۆ وەک پێویست ناتوانی بگەیت ئمجا نەقڵ و مواصلات زۆر نییە لەگەڵ زیادبوونی ڕێژەی نرخی بەنزین و وەنیە هاتوچۆیەکی زۆر و ژینگەی ناو شارەکەش دەتوانین بە پێی هەندێک ئامار ڕایانگەیاندووە لە دوای هەولێرەوە بەداخەوە ئەمیش کێشەی زۆری بۆ دروست بوو هەولێر بە شاری بە شارێک دانرێت کە لە ڕووی ژینگەییەوە پڕ کێشەترینە لە شارەکانی هەرێمی کوردستان. کاک دانا بە دیاریکراوی دەمەوێت بزانم ئەگەر ئەم پلانە جێبەجێ بکرێت چی بە شاری سلێمانی دەبەخشرێت واتە ئەو گەشەپێدانانە چین کە لەم شارەدا بە خۆیەوە دەبینێ؟ بەڵێ لە چەند لایەنێکەوە پێویستە سلێمانی بەڕاستی جا ڕزگارکردنی پێ بڵێی جا گەشەپێدانی پێ بڵێی جا هەر یەکێ لەو دەستەواژانە پێ بڵێی پێویستێتی سلێمانی لە لە ئێستادا پێویستی بە چییە من ناتوانم پێشبینی ئەوە بکەم لە داهاتووە چۆن ئەم پرسە گەورە بێ چۆن ئێمە توانین کاری لەسەر بکەن یەکەمینیان کە ئاماژەم پێ کردووە بزانم هەندێکیش کاریشیان لەسەر دروست کردەوە بۆ بریتە لە دروستکردنی ئەنجومەنێک ڕاستە ئەمە ڕەنگە ئیستیحداسی ئەنجومەنێک پێویستی بە یاسایەک هەیە، من ئەزانم خۆ لە خۆوە دروست نابێ و ئەمە نابێتە بەدیل و ڕەنگە بشبێ بە بەدیل بە دیوێکی ترا بێتە ئەلتەرناتیفی ئەوەی کە پێڵێ ئەنجومەنی پارێزگا ئەوەی پێ وترێ شارەوانی ئەوەی پێ وترێ چی ئەم ئەنجومەنە پیاوماقوڵان لە خۆی بگرێ زمانی زوو پێش دروستبوونی پەرلەماناتەکان لە ئەوروپا پێ وتراوە ئەنجومەنی نوبەلا یعنی عاقڵمەندان و هۆشمەندانی گەورە. ئا ئەمانە زۆر ئەتوانن بەڕاستی خەڵکی شارەکە بن دوادار بە دەنگدان دەرچن لە تەمەنێکی زۆرەوە دەرچن هەندیان لە 50 ساڵ بۆ سەرەوە بێ تەمەنەکەم نووسیوە ئەمانە ئەگەر دروست بێ ئەم ئەنجومەنە لانی کەم ئەتوانن چاو بگێڕن لە هەندێک پرس بوونەتەوە ینی واتە هەندێک پرسی پرسی بەرژەوەندی و ململانێی حزبی و شارچێتی وا دەرەکەوێت لەو قۆناغا کەمتر بێ چونکە ئینسان لە چل ساڵەوە زیاتر تۆزێک پێجەکاتەوە کۆ نیە پێشەوە تۆزێک تونتر لەسەر هەندێک پرس داکۆکیەکە یەکێکی تر لەوانە بریتە لە گواستنەوە لە شاری سلێمانی گواستنەوە لە شاری سلێمانیە بەهۆی هەندێک جادەوبانەوە زۆر کێشەی بۆ دروست بوو ئەوەی کە پێڵێن شەقامی سەد مەتری هەتا ئێستا کەس نازانێت دیزاینەکەی چۆن تەواوە بێت چونکە تۆ بێ بازنەیی پرسێکی وا دروست بکەیت نیوەی بازنەکە تەواوە بێ بەس نیوەکەی تری تونگە بێ لە چاقی گۆیژە لەوێ چۆن پێچەکاتەوە خە تۆ شاخەکەی بۆ کونەکەی مەگەر ئاو هەر زۆر سەیرە یعنی یەکێک لەوانە یەکێک لە پرسەکان ئەوە حەقی خۆیەتی سلێمانی شارەکانی دیمان بینیوە 120 هەیە و زیاتری هەیە و ئەمانە نەقل و هاتوچۆ زۆر باش ئەکاتەوە لە شارێک بینیم لە یەکێک لە وڵاتان پاسی تیوریسیان هەیە ینی پاسی سیاحی سەرەکەوی لە پاسەکە هیتفۆنیەکەی تە گوێچکە ئیتر کە گاتە ئەو محەتە پێت ئەڵێ ئێرە چۆنە چییە مواسەفەکاتەکانی چییە بەپێی ئەو زمانە کە خۆ دەیان گۆڕی باشە هێوەگەر بۆ سلێمانی بکەی لە جادەی مەولیا گیری خوار دەبێ هەموو ئەوانەی کە پێتی بیڵێ و بەڕاستی دەرناجێ کەواتە تۆ ئەگەر نەقل و هاتوچۆکردنێکی باش دروست نەکەی ئەوە یەکێکی تر لەوانەیە لەم قۆناغا ئاماژەی پێ بم ژینگەی شاری سلێمانیە. ژینگەی شاری سلێمانی مەترسییە، 256 کارگە و کۆمپانیا لە بازیان هەیە. ئێستا ئەو ناوچەیە کە بازیان سەر بە پارێزگای سلێمانییە وەکو وایە ژەهر بارانی کەی بۆ زانیاریتان. زۆربەی زۆری ئەوە کە ئامارێک ئەڵێ ڕۆژانە سێ کەس لە نەخۆشخانەی هیوا تۆمار ئەکرێن وەکو نەخۆش. یەنی ئەمان هەمووی مەترسیە ژینگەی سلێمانی پیسە خراپە بەڕاستی حەقی خۆیەتی ئەوەی کە بەرپرسە ئەوەی ئایندەی ئەمانە خوا ڕەنگە ئێمە بڕۆین تازە بەڵام ئەو گەنج و نەوان و مناڵانە بەڕاستی گوناحیان چییە حەقی خۆیەتی ژینگەیەکی جوانیان بۆ بکرێ باوەڕم وایە ئەم سیانە لەم قۆناغا زۆر باشن بۆ شاری سلێمانی بکرێ ئەگەر بە میکانیزمی خۆی بکرێ قورسیش نییە باوەڕم وایە بەشێکی ئەدەن بەو کۆمپانیانەی خۆیان قۆرخی ئەکەن ئەم پرسە من ئەزانم یعنی دوایی باکێک نەڵێ دانا شتێکی نووسی و بە قسەی ئەوانیان کرد بە قسەی خۆیان ئەزانن بەشێکی بۆ زانیاری بەس ئەمە وەکو هەوڵێکی باش بۆی بزانن کە لە ئێستادا شارەکە پێویستی بەوەیە. زۆر باشە ئێمە کاتێک باس لە پلان دەکەین خاڵی لاواز و خاڵی بەهێزی شتەکان دەبینین بە تایبەتی شاری سلێمانی ئێوە ئاماژەتان پێداوە لە دەقەکەی ئەتانەوێت شاری سلێمانی وەکو شاری ڕۆشنبیری وەکو پایتەختی ڕۆشنبیری بناسێنەوە ئەوها ناسنامەی بۆ بکەن کەواتە ئەو خاڵانە چییە کە لە سلێمانیا زۆر بە باشیە زانی ئەو لایەنە لاوازانەش چییە کە ئیتر پێویست دەکا کاری لەسەر بکرێ؟ بەڵێ ئەو ڕەوتە زانستی هەیە پێڵێن وابزانم سواتی پێڵێن چی چوار تیەکە یعنی ئەو خاڵی بەهێز خاڵی لاواز دەرفەتەکان مەترسیەکان یعنی باوەڕم وایە ئەو چوارە بۆ شارەکە گرنگ بووە تا ئەوەی کە خوێنەری ئەمە بێ بزانێ بەرچاوڕوونیەکی هەیە بێ سلێمانی خاوەنی ئەم شتانەن و خاوەنی ئەمانەش نین بۆ نمونە لە دیوێکەوە باشە لە چەند لایەنێکەوە تۆ تەماشای بکە ئارامیەکی ڕێژەیی تایە بەڵام بۆ خۆشمان نەبینین بە زۆر بە ئاسانی ئارامیەکە تێگەچێ جا کچە مەسوولە نازانم کوڕە مەسوولە چییە تێکی یا و بۆ خۆی ژینگەی ئەوکە تێگەچێ ئەمانە مەترسی دروستەکە لەسەر سەرمایە لەسەر ئارامی خەڵکەکە و ناتوانێت بەراوردی بکە لەگەڵ شارێکی ئارام و جێگیر ئەوەی دەرفەتە بۆ سلێمانی وابزانم ئەوە باشترە بیڵێن کە وەنیە دەرفەتە بۆ سلێمانی کە بیڵێن یەکەمیان بریتە لە ژینگەی شاری سلێمانی ژینگەیەکی لەبارە زۆر گونجا و چاکە حتا لە ساڵانێکی زۆرەوە سلێمانی یەکەمینەکان بووە یەکەمینەکان بە لە دروستکردنی ڕۆژنامە، یەکەمینەکان بووە لە شانۆ، لە نووسین، لە کۆمەڵی ڕێکخراوی ڕۆشنبیری تەنانەت لە هەندێک حیزبی سیاسی لێرە دروست بووە. واتە سلێمانی خۆی ڕاستە مێژووەکەی 200 و ئەوەنە ساڵە، بەڵام زۆر زینووە، یانی حەیەویەتی تیایە مەسەلەن دەتوانێ زوو گەشە بکا. یەکێکی تر لەوانە بریتییە لە ئەو جانیبی کە پێڵێن گەشتیاری لایەنی گەشتیاری لە شاری سلێمانیە زۆر گرنگە چونکە ئێستا بۆ زانیاری تەنە وڵاتە نەوتیەکانیش هەمیشە بیر لە بەدیلی نەوتەکەنەوە لە چەندین ساڵی داهاتوە مەترسی لەسەر وزەی نەوت هەیە کە ئەگەری هەیە ئەویش وەکو جۆرە لە وزەکانی تر کەم بێتەوە بۆیە تۆ پێ بچی وەبەرهێنان بکەی لە بوارەکانی تر بۆ نمونە لە لایەنی گەشتیاری هەر خەڵکی ئێرە بە گشتی حەزیان لەوەیە وتە من بینم لە ئێستاوە کە مانگی کۆتاییەکیشی حەزی لە چوونە دەرەوە و جاوەرە بێ بۆ مانگی سێجی بکا مەسەلەن کەواتە تۆ لەگەڵ بوونی ئەو سەرچاوە گەشتیارانە شوێنە گرنگانە من لێرە دووپاتێکەم و بۆچی هاوڵاتیەک طبعاەوە ڕوتێک کە زمانی حکوومەتی بەعس داینا پێوترا سیاحی داخلی گەشتیاری ناوخۆیی واتە پارەی پارێزگایەکی تر هاوڵاتیەکی ئەم وڵاتە هەر بێتەوە ئێرە و یاری لێرە یاری بکا نەچێتە دەرەوەی وڵات مافی خۆیەتی هاوڵاتیەکی عەرەبیش لە بەسڕەوە بێ بۆ ئەحمەداوە بیبینێ و ئاوەکە بخواتەوە و بۆ خۆی گەشتیاری بکا بەڵام دواجار ئەو شوێنانە زۆر پێویستی بە ئەوەیکی وای ئەو کۆی کە چۆن ئێمە لە ئەستەنبوڵا ئاوەکەی ئەو بەسفۆڕە بینین ئەوەیکی گەورە گەورەی پیاڕە وەنیە توانیوێتی بەڵام وەبەرهێنانی تیا بکرێ ئەم گەشتیاری ئێرە زۆر دەرفەتەیە بۆی تۆ بتانی باشی بکەی لایەنێکی تر ژینگەی شارەکە ژینگەیەکی خۆشە یعنی هەر خۆی ژینگەیەکی وەنیە گرنگ و تەنان لەو بینە خۆشیێک بوو بینیمان کە بریتی بوو لە بارینی بەفر و مانەوەی ڕاستە لە هەندێک شوێن مەترسی دروست کردووە، بەڵام بوونی بەفر بە تایبەت ساڵانێکی زۆرە بەفری وا نەبووە، زۆر ئەمانە ژینگەیەکی جوان بوون. ئەمانە ئەگەر وەبەرهێنانی تیا بکەن، ئەگەر وەکو دەرفەتێ سەیری بکەن کە سلێمانی لەم لایەنانەوە گەری گەشەی هەیە بتوانێت بچێتە پێشەوە، ئەوە باشە. زۆر باشە کاک دانا ئێستا لەوانەیە بەشێک لە هاوڵاتیان بینەرمان بن یانی بە قسەی دڵی هاوڵاتیان بکەین بە ڕاشکاوی لەوانەیە بڵێن کورە پلانی چی و شتی چی لەم شارەیە تەنها لایەنێک دەسەڵاتدارە و چۆنی بوێت وا جێبەجێ کات و چۆنی بێت وا داهاتەکەی دابەشەکا و دەیبات وەڵامت چیە بۆ ئەم جۆرە کەسانە لەوانەشە کەسانێک هەبن هەر پێیان وتبێتی. لەو بارەیەوە؟ وەڵایی خۆی کەس بەوەی پێ نەوتوم چونکە زانن بەگشتی ئێمە تەبعەن تۆ هەم وەکو یاسایی دەقێک ئەنووسی ئوستاز خۆ بۆ من کەس ئەمەی پێ نەوتوم بۆ زانێری ئەمە هەوڵێکی تاکە کەسی خۆمە خوای گەورە خۆی بخۆی زانێ بچێتە تای تەرازووی کردەوەکانی هەریکێکمانەوە چاکەکانی ئەوە لایەنێکی دووەمیان وەکو وەفایەک بۆ شاری سلێمانی ئیتر ئەیکا نایکا دواجار من تۆ خۆ بێ لەسەر ڕوتی چاکە و باشە بەردەوام بین تۆ تەماشا بکە ئێمە ڕێکخراوێکمان هەیە ئەوەی خێرخوازیەکانی بەخشین و مستەشفاکان چەندین ساڵە خزمەتەکەن و ئەوەنی خەڵکێک گلەی هەیە تێبینی هەیە تۆ بەنام دواجارە بێ هەر بەردەوام بی لەسەر ڕوتی چاکە و کاری خۆت ئەو ئەرکەی ئێمە دووپاتی یەکەم و لە سەرەتا وتم ئەمە حرفێکە وەکو وەفایەک بۆ خزمەتی شارەکە من ئەمە نەویستومە ناوی ئێمەی پێ دەرچێ نە من پێویستم بەمەیە نە بەڕاستی هیوادارم بە تایبەت کە خەڵکی بەرپرسی گەورە بیبینێ نەک خەڵکێک تاوتوێی بکا و کتابی بەرزکردنەوە هێنان و ئەمانە بەڕاستی خزمەت ناکا بە کەواتە دەقەکە. هیچ هەنگاوێکتان ناوە بۆ ئەوەی کە بچێتە بواری جێبەجێکردنەوە؟ من لە هەندێک میدیا داوایان کرد بڵاوم کردەوە وتم لەوێ خۆتان دانێن کێ هەڵیگرتەوە هەڵیگرێتەوە من ناچم بۆ لای بەرپرس و شتی وا بۆ زانیاری لای هیچ کەس بەڵام باوەڕم وابوو کەسێک کە خۆی ئەو کەسانەی کە شتیان بەدەستە بیکەن باشترە یعنی ئەوی کە لە سلێمانیە خۆتان ئەزانن ئەوەی کە پێڵێن چەمکی دەوڵەتی قوڵ ئەها دەوڵەتێکی نهێنی ئەوە هەیە دەسەڵاتێکن زیاترن ئەوانەی لەوەی کە ئێستا لە لە میدیای ئەمە ئەمان بینین بۆیە ئەوان ئەگەر وەریگرنەوە بۆ سلێمانی قازانجی خۆشیانی تایە قازانجی من و تۆی هاوڵاتیژی تایە من بەو نەفەسی هاوڵاتی بوو نەنووسیومە باوەڕ نەک بە نەفەسێکی یا سیاسی یان چۆنە بێ من ئەزانم سلێمانی یان هەموو شارەکانی کوردستان ناتەواوی و نوقسانی زۆر زۆرن یعنی پێویستی بە گەشەیەکی هەمەلایەنەیە پێویستی بە قوڵترەیە تەماشای بکەی بەڵام لە ئێستا شتێک هەیە چەمکێک پێڵێن بە عەرەبی ما انقاذ ما يمكن انقاذه ئەوەی تۆ توانی ڕزگاری بکەی یعنی تۆ ئێستا ئەگەر لا سامح الله ئاگرێک لە ماڵێ بەر بێتەوە خۆ تۆ هەمووی بۆ ڕزگار ناکرێ ئەتوانی چەند شتێکی کەمی ڕزگار کەیت و ئەو ئێمە لەم قۆناغا مەترسی گەورە ئەبینین لە ئایندەی سلێمانی لەسەر شارەکە. باوەڕم وایە سلێمانی شایەنی ئەوەیە و ئەمە کۆپی کردنەوەی بۆ شارەکانی تریش بە دەستکارییەوە، دووپاتێکەمەوە بە دەستکارییەوە هەر باشە. یەنی تۆ هەر شارێک هەر ژیان هەر لەوانەیە دەوێ بۆ خاڵێکیشی خۆی جێبەجێ باشە. بکرێ هەر کاریگەرییە بێ. من هەر ئەوە نەفەسەکەی باوەڕم وابوو کە ئەگەر دواجار حاڵتە زیندووەکە لە تاکی دانیشتووی سلێمانییە ئەم حاڵەتە هەیە ئەوەی کە زوو هەستی پێیەکەی چەمکێکەی ئەوەی کە ئەڵێ ئەگەر هەست بە ئازار بکەیەوە تۆ زیندووی ئەگەر هەست بە ئازاری بەرامبەر بکەیەوە تۆ مرۆڤی من باوەڕم وایە کە تۆ هەست بە ئازارەکەی هەست بە ناتەواویەکانەکەی نیشانەی زیندوێتی تۆیە نەک هەر ڕۆژانە بژمێری و ئەمڕۆ پێنجشەممەیە و بەیانی جومعەیە و مووچەکە وەرگرین و نان بخۆین و بخەوین و ئەوە وەکو ژیانێکی سادەیە ئەمە وەکو کارێکی نوخبەوی بتوانین سلێمانی وەکو شارەکە خزمەتێک بە ئایندەی بکەین، وەکو وەفایەکیش من باوەڕم وایە هەموومان قەرزاری شارەکەین، ئەمە بەشکم قەرزێکی بچوک بێ دابێتمانەوە خوای گەورە خۆشی زۆر ئەزانێ. باشە کاک دانا شتێکی دیکە کە هاوڵاتیانی ئەم شارە لەوانەیە زیاتر پێوەی گیرۆدە بن جهتێک نییە ینی هێزێکی ئەوە نییە کە لەم شارەدا بڕیارەکان جێبەجێ بکە هەمیشە ئەگەریش بابەتێک هەبێت جێبەجێ ناکرێت زۆر جار بۆ منە پارێزگا گلەیی ئەوە دەکات کە لە سەرووی خۆیەوە بڕیارەکان جێبەجێ نابێت یاخود لایەنێکی دیکە بە هەمان شێوە زۆر جار باس لەوە دەکرێت ململانێکانی فرە حیزبی لەم ناوچەیە وای کردووە کە وەکو شارەکانی دیکە زیاتر خزمەت بەم شارە نەکرێت، هەڵوێستی بەڕێزتان چییە لەو بارەیەوە؟ ناخۆی ئەوە یەکێکە لە خاڵە لاوازەکانی سلێمانی. ئێستا چەمکی حیزبایەتی و ململانێکان بووە بە چەمکی ململانێی کەسی، بۆ وەکی بنەماڵەی و شتی وا یانی بە زۆر توندتر بووەتەوە واتە تۆ لەگەڵ منی وایەگە لەگەڵ ئەوی لەگەڵ شتێکی تری. ئەمانە هەمووی کاریگەری هەبوو لەسەر جێبەجێنەکردنی پرۆژەکان، خزمەتگوزاری لەم شارەیە؟ حەتمەن، تۆ تەماشا بکە یەکێک لەوانە یەکێک لە بانکەکان هەر دوێنێ کێشە لەوا دروست بووە کەسێک لە دوای نوێژی بەیانی وەستاوە هەتا نیوەڕۆ تەماشاکەن پارە نەماوە. یەنی هاوڵاتیەکی داماوی سادە ڕەنگە 200 هەزار وەربگرێ کە بەشی پارەی مۆلیدەکەیە کە مانگانە بی ئەمە کارەساتێکی گەورەیە من ئەزانم ئەم ناتەواویانە بەشی هەرە زۆری ئەوانن کە لێرە حوکمڕانن ئەوان ناشیرینیان کردو خۆ ئەمە قابیلە قسەکەی بکەین بە ژێر لێوە و من و تۆی هاوڵاتی بە دەرەجەیەک ئەتوانین من و تۆ ئەتوانین بە ڕۆڵی خۆمان باش بین لە ڕووی ژینگەییەوە ئەوەی خراپە فڕێی نەین ئەوەی باشە پەروەردەی بکەین شارەکەمان خۆش بوێ خیانەتی لێ نەکەین ئەمانە ئەتوانین بکەین وەکو تاکە هەریەکە لە تاک وەنی ئەوە بەڵام لە لە چوارچێوەیەکی زۆر بچووک ئەتوانی تۆ ئەمە بکەی بەڵام ئەوەی دەسەڵاتدارە ئەتوانێ شتێک هەیە تۆ تەماشا بکە ئەڵێ عەدالەت و دادپەروەری لە هەموو کەس جوانە بەس لە دەسەڵاتدار جوانترە. ئەگەر کابرا دەسەڵاتدار بوو ئەیتوانی بە یەک چاو تەماشای بکا پڕۆژەکان جوان دەربچێت دەروازەکانی جوان بێ کە داخڵی شارەکە بی یعنی تۆ تەماشا بکە داخڵی سلێمانی بی لە ساعتێک پێش مەغریبەوە هەر ئەخنکەی دەرناچی یعنی ئەوە کارەساتێکی گەورە نییە تۆ لە شارێکی وا تۆ بەڕاستی تووشی خنکانێکی مروری گەورە ببی کۆمەڵێ دامەزراوە بینی زۆرتر یەکسەر ئێستاش من ئەوانە هەموو ێزانم بازار و مۆڵ و شتە بینی کەس ناڵێ مۆڵی ئەوەیە یەکسەڵێ ئەو فڵانە بەرپرسەیە ئەو فڵانە مەسوولەیە فڵانە دەوڵەمەنەیە ئەمانە خراپن بەڕاستی حەقی خۆیەتی یعنی تۆ تەماشا بکە لە لافاوەکەی هەولێرە یەکێک لەوانەی کە مساهمەی کردووە بە بڕێکی پارەی گەورە دەوڵەمەنێکی شاری سلێمانی ئەمە وانە من ئەزانم ئەو دەوڵەمەنە کۆمەڵێ پرۆژەی کردو بۆ شاری سلێمانی حەقی خۆیەتی دەوڵەمەنەکانی دی من ڕکرام نییە دووپات یەکەمەوە ناژی نازم کێ دووپات یەکەمەوە کە حەقا دەوڵەمەنەکانیش بە ئاقاری خۆیان وەکو چۆن ڕێکخراوە خێرخوازیەکان هەیە ڕێکخراوە دەوڵەمەنیەکانیش هەبێ بۆی بتوان ئەمانیش پرۆژەی گەورە بکەن نەکەر پرۆژەی سیتی و بەرزکردنەوەی عیماڕاتی گرانبەها و من و تۆی هاوڵاتی نەتوانین بۆیە وە لە سلێمانیە کەسەکە هەست بکا بە تایبەت ئەم جیلەی کە یەتە پێشەوە هەست بکا ئەمە شاری خۆیەتی نەک وەک هۆی محمد ماغوت ئەڵێ ئەوەی منە بەستێتەوە بە شارەکەم و پێڵاوەکانمە زۆر کارەساتە حەقی خۆیەتی بە دڵ بیبەستێتەوە بە سلێمانیەوە لە هەر کوێ بوو دڵی بۆی بسووتێ وەک هۆی کەڵە بیری سلێمانی ناکەی ئەمە حەقی خۆیەتی نەک دواجار وای لێ بێ کەسەکە لە شارەکە هەڵبێ لە هەموو ئینتیما ناسنامەیەکەی خۆی هەڵبێ بڕوا لە ئاوەکانی یۆنانا بخنکێ کەسیش نەیدۆزێتەوە ئەوە مەبەستمە. زۆر باشە کاتێک باس لە ستاندار دەکەین ستانداری جیهانی چییە بۆ ئەو شارەی کە پێویستە شارێکی باش بێ شارێکی خۆش بێ ئەو پێشکەوتنانە چین کە پێویستە لە کەرتەکانی ئەو شارەیە هەبێ؟ بەڵێ من چەندانێکم ئاماژە پێ کردووە ئەوەی کە ئەکرێت تەبعەن دایمە ئینسان ئەڵێ ئەوە بڵێ کە جێبەجێ ئەکرێت نەک شتی بەڕاستی ئەوهام و ئەوکەی نەتوانی هەر کۆپی کردن بێ واتە کۆپی نموزەجێ بکەی من ئەزانم گەشەی ئەو شارانەی کە بوونەتە شاری گەورە پێی چووە لە ڕووی مێژوویەوە لە ڕووی عەقڵی ئیداریەوە لە ڕووی سیستمەوە من باوەڕم وایەوە یەکەمیان باوەڕمان وایە ئیشکالی گەورە هەیە لە سیستمی ئیداری سلێمانیە سیستمی ئیداری و سیستمی وەزیفی و دابەشبوونی نازانستیانەی شارەکە ئەوە گرفتی دروست کردووە. ستاندارەکان بریتین لەمانە، یەکەمینیان جەختەکەمەوە سەر ژینگە. ژینگەی شارەکە چەندە لەبار و گونجاوە بۆ ئەوەی کە تۆ کەسەکە سەرچاوەکانی ئاو و کارەبا و هەوای پاک و ئەوانی دەست بکەوێت. ڕۆژگارێک بوو ئێمە لە سەبارەت بە ژینگەوە مانەزانی ژینگە هەر بریتیە لە خاک و خۆڵ و ئەوانە. ئێستا تۆ تەسەورەکەی ژینگەی پاک بریتیە لە دەنگی نزم و دەنگی خۆش و لەبار، دەنگی بەرز و دەنگە دەنگ و بۆنی ناخۆش ئەوانە هەمووی ژینگە زۆر پیسەکا و زۆر خراپتر و مەترسیەکەی زۆر گەورەترە. بەشێکی سلێمانی لە ڕۆژهەڵاتیەوە من بینیومە بەهۆی سووتانی خۆڵ و خاشاکی سلێمانی شەپۆلێک هینێک دروستە بێڵێن هەورێک دروستە بێ لەسەر شاخەکە لە دوورەوە تەماشای بکەی لەوێوە زۆر مەترسیە یعنی ئەوەی کە پێڵێن تانجەرەوە گەڕەکانە یعنی ئەوە تۆ ئەزم زۆرترین نەخۆشیشیان هەیە بە دڵنیایی ئاوا تۆ بەخێرێ ینی بە تەمای ژینگەیشە ئەمە ڕۆژهەڵاتەکەی ئاوا بێ و ڕۆژئاواکەی لای بازیانەوە یعنی کەواتە تۆ ئەمسەر و ئەوسەری شارەکە خنکێنی یەکێک لەوانە بریتە لەوە یەکێک لەوانە بریتە لە بیمەی تەندروستی ئەمە لایەنێکی زۆر گرنگە دۆخی تەندروستی زۆر خراپە ئەو من نازانم بازرگان بۆ بە یەک پارچە بۆ بە بازرگانی و لەگەڵ ڕێزم لە هەندێک لایەنەوە بۆ بە چەتەگەرایی من ئەزانم یەکێ ئەبێ دوعا بکا نەخۆش نەکەوێ کە نەخۆش کەوتی ئیتر تەواو ئەبی بە پەن و بەڕاستی دەرناچی ئەمە چاک ئەزانم بەڵام ئەو هەوڵە جوانەکانیش ئەبینم وەکو خێرخوازیەکان وەکو هەندێک ناوەندی باش باش وەکو دکتۆری دڵسۆز ئەوانە هەمووی هەیە من ئەزانم یعنی دووپاتێکەمەوە ئەمە وای لێ بکرێ بەڕاستی ئێمە ئەگەر بچی پێویستی بە یاسایە زۆر وڵاتێکی وڵاتی نەوتی زۆر عیبە ئاوا ئینسانی بیر بکاتەوە یعنی خەڵکێک کە بێ بگری بۆ پارە بگری بۆ پارەی مۆلیدە ئەمە ئەو جانیبانەی بوو کە دیارترینی ئەو ستاندارانەیە کە بەڕاستی و چەندی ئەو کەسانە خاوەن ماڵی خۆیانن چونکە ماڵ و خێزان زۆر زۆر گرنگە ماڵ باسی خێزانەکەم باسی ئوسراکەم باسی شوێنی نیشتەجێبوونەکەم هەر شتێکیان ئەم سیانە گەر نەبوو ئەوەی کە لە مستەڵەحە قورئانەکە پێوترێ سەکەن و سوکنا یەنی سەکەن شوێنی نیشتەجێ سوکنا یانی خێزان یەنی ئەو دوانە زۆر زۆر گرنگن بۆ دروستبوونی تاک و دروستکردنی خێزانێک بە چاکی ئەمانە لە سلێمانیا تا ئێستاش کەمە بەهۆی ڕێژەی زۆری کرێنشینەوە. سیتیەکانیش دروست بوون بە خێرێ ئەمە لە یاسای وەبەرهێنان نیەتەکە وابوو کە ڕێژەی کرێنشین و داماو کەم کاتەوە بەڵام حەتمەن کەمی نەکردۆتەوە چونکە خەڵکی داماو و گەنجێک تازە تەخەروجەکا لە کوێ توانێ ئەو ئەو شتانە بکڕێ و ئێمەمانان ناتوانین بچینە ئەوێ بۆیە تەبەقاتی دروست کرد چینێکی دروست کرد بچن ئاوا بژین چینێکی تری داماو لە کۆمەڵێک گەڕەکی وەنیە خراپ و داماو و لەوێدا بژین ئەمە ئەو هێڵە ستاندارە مەترسیدارەیە. هەروەها یەکێکی تر لەوانە دەستکەوتنی ئاوی پاک، دەستکەوتنی ژینگەی چاک. من ڕەنگە یەکێک گوێی لێمان بێ بڵێ باشە بۆ ئاوی پاکیش خۆ غازیش یاتە سەر. من ئەزانم بەڕاستی وڵاتێ خۆی شارەکە خۆی غاز هەناردە بکا و بەنیاز بێ لەسەر هێڵی ئەو وڵاتانە بێ کە وزەی گاز و نەوت و چی و چی هەیە کارەساتە بەڕاستی تۆ کێشەی غاز و ڕاکردن و وابزانم ئێستا ئەڵێن غاز فرۆشیش بووە بە مارکەیەک دەستکەوتنی ئاسان نییە کەواتە ئەمە کارەساتە بەڕاستی تۆ یعنی لێوە بگەیتە ئەم ژینگەیە هیوادانی لەم لایەنانەوە بیرێ لەوە بکەنەوە ستانداری دانیشتون دانیشتوان لە شار بەم شێوە نییە و دواجار ئەمەش عەیبە نییە ئەگەر کەسێ لە دەرەوەی شار بژی بۆ زانیاری وابزانم لە زۆربەی شار دنیایەکان ئاڵێن لەگەڕ لە ناو شارەکان دەرەچنە چنە قەراغی شارەکان ئەوەش باشترینە هەم لە ڕووی ژینگەوە لە ڕووی مەساحەوە تۆ گەر لە شارە ڕەنگە بتوانانی 100 متر بکڕی ڕەنگە لە دەرەوەی شار یا لە گوندەکەی خۆتان 500 متر هەبێ ئەوە زۆر ئاسان زۆر باشە کاک دانا لەم پلانەدا باس لە بنبڕکردنی گەندەڵی کراوە باس لە گەندەڵی کراوە هیچ ئامارێکت لەبەردەستا بووە کە گەندەڵی لەم شارەدا هەیە؟ خۆی ئەرکی پلانەکە ئەوە نەبوو بە تەرکیزەوە زیاتر ئەرکی زیاتر لەسەر گەشەپێدان بوو یعنی ئەوە پێشدەستی لەوانەیە ئەگەر ئەوەش بنبڕ بکرێت کاریگەری دەبێت لەسەرەوەی کە گەشەپێدانی زیاتر لەم شارەیا بکرێ. حەتمەن خۆ بە دڵنیاییەوە یعنی ئەوە قسەیەکە یعنی هەموو چۆن ئەڵێ ها پرسێک چۆن سەرەکەوێ بە هەمووی ئێستا تۆ گە بتەوێ ئۆتۆمبێلێ لێ بخوڕی کە سلفت لێیە هەر چوار تایەکە ئیشەکا هەموو ئەندامەکانی ئەم سارە ئیشەکە ئەمجا ئەتوانێ بڕوا واتە تۆ تەنها بە یەک تایە ناتوانی بڕۆی هەروەها بە مەکینەکە ئیش بکا ناتوانی بڕۆی ئەمە باوڕم وایە کە ئەمانە پرسێکی تێک ئاڵاون وەکو چۆن دەنگەکانی تەزبیح بەیەکەوەن هەر هەمویان دەکرێ ئێمە تەواویان بکەین باوەڕم وایە گەندەڵی نەخۆشیکی زۆر گەورەیە عێراق لە پێشینەی وڵاتانی قابیلە هەرێم لە دوایەوە بێ نەخێر هەرێمیش لە پێشی ئەو وڵاتانەیە کە گەندەڵی و قۆرخکاری و ئیحتیکارێکی زۆری تیایە بەڵام ئامارەکان من پێویستم نەزانی چونکە ئەندام پەڕلەمان هەبوو باسی کردووە میدیا هەبوو زۆر جەختی لەسەر کاتەوە من لێرە جەختم لەسەرەوە بوو لە سلێمانیە من ئاماژەم پێکرد کە بە نەفەسێکی تۆزێک نەرم بینوسی بۆی توند خرابێتەوە کە بە دڵنیاییەوە قۆرخکاری و دەستکاریکردنی هەندێک حیزبی سیاسی و کەسی سیاسی و بنەماڵەی سیاسی ئاوانە هەمووی زۆر زۆر بووە هیوادارم ئەمە کەم بکرێتەوە بچێتە چوارچێوەیەکی یاسایی باشەوە ئەگینا دواجار وەکو چۆن ئەڵێ بەڕاستی ئەو پاپۆڕە گەورەیە گەر کون ببێ هەر هەمووی نوقمە بێ و تیاچن و بەو شێوە دواجار کەسێک کە تاوانەکە و تا خراپە بڵاوەکاتەوە گەندەڵی و ناتەواوی بڵاوەکاتەوە حەتمەن زەرەر بۆ شارەکەی هەمووی. زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێز کاک دانا دارا ڕاوێژکاری یاسایی لە پەرلەمانی کوردستان سپاس کەم دەرفەتت بێمە بەخشی زۆر بەخێر بێیت. بەڵێ ئازیزان و خۆشەویستان دەچینە لای ناوبڕێک و دەگەڕێنەوە لاتان. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی برنجی ڕوب هەنارە، خواردنێکی زۆر بە چێژ و بەتامە، چەندی لێ بخۆی لێی تێر ناخۆی، برنجی ڕۆبەنار زۆر خۆشە، خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحمود بێت. برنجی مەحمود. کام شیر باشترینە بۆ کۆرپەکەم؟ شیری دایک باشترین و پارێزراوترین سەرچاوەی خۆراکییە بۆ کۆرپەکەت، بەڵام لە هەندێک باردا دایکان ناتوانن شیری خۆیان بدەن بە منداڵەکانیان، بۆیە من پێشنیاری شیری کۆنفیلاک دەکەم وەکو تاکە جێگرەوەی شیری دایکان کە لەلایەن فۆنتێراوە بەرهەم دەهێنرێ کە شارەزایی زیاتر لە 50 ساڵیان هەیە لەو بوارەدا. ئایا کۆنفیلاک گونجاوە بۆ گەشەی کۆرپەکەم؟ بە دڵنیاییەوە کۆنفیلاک سەرجەم سەرچاوە گرنگەکانی خۆراکی تیایە بۆ گەشەی سروشتی منداڵ و بەهێزبوونی ماسولکە و چاو و ئێسک و گەشەکردنێکی ئاسایی مێشک. ئەتوانین نموونەیەکی تاقی بکەینەوە؟ بێگومان ئێوە دەتوانن نموونەی شیری کۆنفیلاک تاقی بکەنەوە و ئەنجامە سەرسوڕهێنەرەکانی ببینن. شیری کۆنفیلاک تاکە شیری جێگرەوە دوای شیری دایکان، دەوڵەمەندە بە ئۆمیگا سێ، ئاسن، کۆلین و ڤیتامین و کانزاکان و سەرجەم سەرچاوە خۆراکیە گرنگەکانی گەشەی کۆرپەلە. کۆنفیلاک یەکەم شیر دوای شیری دایک. کارگەی ئاوی سلێمانی تازەترین بەرهەمی خستە بازاڕەوە. کارگەی ئاوی سلێمانی بەهۆی کوالیتیە بەرزەکەی و ئاوە سازگەرەکەی یەکەمین کارگەیە لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن. بوونی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانامەی جیهانی و نێودەوڵەتی. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. چەند بڕگەیەکمان هەیە لە سۆشیال میدیا کە پێشکەش بە ئێوەی ئازیزی دەکەین یەکێک لەوانە ڤیدیۆیەکە کە لە چەند ڕۆژی ڕابردوودا لە سۆشیال میدیا بڵاو بوویەوە کە هاوڵاتیان ئەو شەقامی کە تیایدا دەگاتەوە بە گوندەکەیان گیراوە ناتوان هاتوچۆ بکەن گوندی سەنگەر لە شارباژێر و هاوڵاتیەکە گلەیی و گازندەیەوە دەکات کە حکوومەت و لایەن پەیوەندیدارەکان نەهاتوون ئەو شەقامەی بۆ پاک بکەنەوە و باس لەوەش دەکات لە کاتی هەڵبژاردنەکاندا دێن و سەردانیان دەکەن و داوای ئەوەیان لێ دەکەن کە دەنگیان پێ بدەن بەڵام لەم کاتەدا کە پێویستیان بەوانە هیچ ئاوڕێک لەو ناوچەی نەدراوەتەوە پێکەوە بینەری ڤیدیۆیەک دەبین لەو بارەیەوە. ئۆفی سنگرەکە ئەم جادەیە بێڵاکە جادەی کەڵکی پیرکەیەکە بەفرێکی زۆر باریوە حکومەت ئیشمان بۆ ناکا بەڕاستی کارێکی زۆر خراپە ئاوا داوای دەنگیش دەکەن دوای ئەڵ دەنگمان پێ بدەن کە بۆی دەرچین لە پەرلەمان ئاخ پەرلەمان چۆن چۆن لە پەرلەمانە قسە ناکەن کە جادەکانمان ئاوا جیا نەقیرەکرێ نا شتەکرێ هەروەها تەماشایکە فەرموو ئەو هەموو بەفرەی تیایە تەماشایکە بە بێڵ خەریکین بە خاکە ناز و بێڵ و پاچ و دار و بەر زوقم بە سوی سارە سەر ناکێ داوای شۆفڵەکەن یەک هەفتەیە بۆمان نانێرن دەفەرموو باشە نازانم خەتای چییە تێی ناگەم حکومەت بۆ گوێ لێمە ناگرێت دەفەرموو فەرموو ئەوە جادەی کەبین سارە سەر ناکەی خۆمان بێڵەکەین کۆمەڵە گەنجین بە سنگر و مێڵاکە چۆمان خەریکین سەیە سەری کاخر ئەوە گەڕایەوە دەرناتە چی بکەین نە شۆفڵێکە نە پاکەرەوەی بەفرێکە نازانم بۆ جوابمان نانەوە ئای دەوەرە دەوەرە نەخۆشێک سەرێشێکمان هەبێت هەر لە بڕگەی سۆشیال میدیاوە بابەتێکی ترمان بۆ ئامادە کردوون کە سەبارەت بە گەنجێکی خاوەن پێداویستی تایبەتە یاری بارکور دەکات لە تاران. ئەمە بۆتە جێی سەرنج و تێبینی لای هاوڵاتیان بە تایبەتی لە تۆڕە کۆمەڵایەتیەکان کە چۆن سەرەڕای ئەوەی خاوەن پێداویستی تایبەتە دەتوانێت ئەم یاریە ئەنجام بدات. بۆیە با بێکەوە بینەری بین. بەڵێ ئەزیزان لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە هەڵمەتی سەردانیکردنی لیژنەکانی قایمقامیەت دەکەین بۆ خواردنگە و مارکێتەکان کە لەم دواییانەدا زۆر دەبینین شوێنەکان دادەخرێن بەهۆی سەرپێچیکردن لە ڕێنمایەکانی لیژنەکان کە دەچنە ئەوێ جا سەرەتا ئەمێ لەوە دەست پێ بکەین کە چۆن ئەم لیژنانە کار دەکەن و چۆن ئەو یاسایانە چین ئەو سزایانە چین کە ڕووبەڕوویان دەبێتەوە زیاتر گفتوگۆی لەگەڵ دەکەین لەگەڵ میوانەکەماندا زۆر بەڕێز ڕێکان جەمال سەرۆکی لیژنەی قایمقامیەتی سلێمانی بەخێر بێیت. سپاس بۆ ئێوە، سپاس بۆ ئەم دەرفەتە. باش با ئێمە سەرەتا بۆ دەست پێ بکەین ئەم لیژنانە چۆن دروست دەگرێت چۆن ئامادە دەکرێت و ئەو شوێنانە کێن کە سەردانی دەکەن و ئەو پێوەرانە چییە کە ئێوە ئەتانەوێ لیژنەکانتان هەیبێ ڕۆژانە سەردان دەکەن یاخود بەپێی ویستی هاوڵاتیانە کە پەیوەندیتان پێوە دەکرێت؟ بەڵێ سپاس بۆ سپاس بۆ دەرفەتە هەڵبەتە دروستبوونی لیژنەکانی قایمقامیەت چەند ساڵێکی ڕابردوو ئەمە کاروانێکی بەردەوامە لێرەوە سپاس و دەستخۆشی بۆ یەکە بە یەکە بە ئەندامان و سەرۆکی لیژنەکانی پێشوو بکەین کە بەڕاستی هەوڵ و ئەرکێکی ماندووبوونی زۆر زیانە هیچ ئەم ئەرکەی کە لەسەر شانێمانە بەدەر لەوەی کە تەندروستی گشتیە و هاوڵاتیانە ئەرکێکی پیرۆزە هەم لەلایەن دینیەوە هەم لەلایەن ئەرکێکی ئەخلاقی و ویژدانیشە ئەم کاروانە هەر بەردەوامە و بەردەوامیشە بێ دروستبوونی لیژنەکان پێویستێکی هەنووکەیە ئەرکی قایمقامیەتی سلێمانیە کە بەدواداچوون بۆ هەموو ئەو کەیسانە بکە کە ڕاستەوخۆ ڕەبتی بە ژیانی هاوڵاتیانەوە هەیە بە تایبەتی هەموو سێکتەرەکانی تەندروستی، safety، سەلامەتی، هەموو ئەم سێکتەرانەی خۆراک کە ڕەبتی بە ژیانی تاک بە تاکی هاوڵاتیانی نیشتیمانەکەمانەوە هەیە ئەرکی قایمقامیەتی سلێمانیە کە بەدواداچوون و چاودێرێکی ورد بێ بەسەر ئەم شوێنانە. کۆی گشتی لیژنەکانی قایمقامیەت ئەمساڵ خۆشبەختانە زیاد کراوە بۆ 44 لیژنە و کۆمەڵی لیژنەی کەمان زیاد کردو لە زمنیانە لیژنەی مۆلیداتی ناحی بەکرەجۆ کامەش خۆی لە خۆیان خۆ دەزانی مۆلیدە کارێکی هەنووکەیە لە هەموو وەرزەکانە بە تایبەتی لە وەرزی سەرمایە بە تایبەتی لە هەمووی بەگشتی لە لە وەرزی سەرمایە بە تایبەتی کۆی لیژنەکان ئیستا 44 لیژنەیە و سەرجەم بەڕێوەبەرایەتیەکانی تیادایە لە سەرجەم لایەنەکان وەکو بە قەزا و ناحیەکانیشەوە سنووری ئیداری سلێمانی ئەوەی کە سەر بە سنووری ئیداری سلێمانیە ناحیەی بازیان سەر بە ئیدارەی سلێمانیە بەکرەجۆ هەروها عەربەتیش زۆربەی زۆری لیژنەکانی ئێمە ئاڕاستەیان ئەکەن و ئەوەی کە لە سنووری دەسەڵاتی ئیدارەی سلێمانیا بێت لیژنەکانی ئێمە بەدواداچوون بۆ ئەو کار و چالاکیانە ئەکەن و لە ئێستادا سەرجەم لیژنەکان وتمان کۆی گشتیان 44 لە سەرجەم لایەنە پەیوەندیدارەکان پێکهاتووە وەکو بەڕێوەبەرایەتی ئاسایش، بەڕێوەبەرایەتی تەندروستی، ڤێرتەنەری، چاودێری کۆمەڵایەتی، سەرجەم ئەو لایەنانەی کە پێویست کات بەرگری شارستانی، ئەوەی کە ڕەبتی بە ژیانی هاوڵاتیانەوە بێت لەو لیژنانەیە ڕەنگانۆی هەیە. کۆی لیژنەکان بە یەک تیم کار دەکەن و کە سەردانی شوێنەکان ئەکەن هەر یەکی بە پێی تایبەتمەندی خۆی لە بوارەکەدا بڕیار دەدات. هەر لە بەرەبانێکی زووە لیژنەی غازمان هەیە ئێمە لە پێنجی بەرەبانیەوە سەرپەرشتی سەرجەم ئەو کارگەی غازانە ئەکات. بەدواداچوون بۆ کارەکانی ئەکات، چۆنێتی تێکردنەوە کێشانی بتڵی غازەکان، ئەمە بە وردی لە دوایشە دابەشکردنی ئەو غازانە، خۆتان ئەزانن لە ئێستادا وەکو حەسا حەسەیەکی غاز کەم بۆتەوە، بەس خۆشبەختانە لە سلێمانی نەمانهێشتووە هەتاکو ئێستا نرخ گران بێ کە لە زۆربەی زۆری بەداخەوە شار و شارۆچکەکانی کەی هەرێمی کوردستان بتڵێکی غاز زۆر زۆر گران بووە، ڕۆڵی ئەو لیژنەیە یەکلاکەرەوەیە بۆ ئەم کەیسە. بە بەو حسە کەمەی کە ئێستا ئەیرێ بە سلێمانی ئیدارەمان پێ کردووە نەشمان هێشتووە گران بێ و چوار کەیسی دادگامان هەبووە لەسەر گران فرۆشی دەستگیرمان کردوو ڕووبەڕووی یاسامان کردووەتەوە کە بتڵی غازیان بە هاوڵاتیان بە گران فرۆشتووە. هەر لە پێنجی بەرەبەیانەوە ئەم لیژنەیە دەستبەکارە بێت هەتاکو چاودێری وردی کارگەی غازەکان ئەکات کە لە سنووری شاری سلێمانیە نزیکی 68 کارگەی غاز هەیە سەرجەمیان لە ژێر چاودێری ئەم لیژنەی ئێمە و چەند لیژنەیەکی ئیداری تایبەتمەندی کێشی تایە بەڵام وەکو وەکو چاودێری بەدواداچوون و دابەشکردن و کێشانی بتڵەکان لیژنەکانی قایمقامیەت سەرپەرشتیەکە هەتاوەکو لیژنەی ڕێستورانتمان هەیە کە لە درەنگانێکی شەوەوە تا نزیک کاتژمێر دووی بەرەبەیانی ئەم لیژنانەمان هەیە بە بەردەوامی هەر یەکەو لە سێکتەر و مەجالی خۆیا کار دەکات بۆ نمونە لیژنەی ڕێستورانتی شەوان بۆ هەموو ئەو چێشتخانە و میوانخانە و شوێنانەیە کە بە شەو هەیە. لیژنەی بانانەکانیشمان سێ لیژنەی تەندروستیمان هەیە لیژنەی یەک و دوو سێ کە سەرپەرشتی شوێنەکانەکەن لیژنەی کۆگامان هەیە تەنانەت بەدواداچوونی ئاو ئەتوانم بڵێم لە ئاستی هەرێمی کوردستانە لە عێراقیشا لە قایمقامی سلێمانی تاکە لیژنەیەکمان هەیە کە بەدواداچوون بۆ ئەو ئاوی لە ئاوی دەبەنراوەکان ئەکات کە خۆت دەزانی ئاو ئێستا لە کەم شوێن هەیە ئێمە بەکاری نێنین قایمقامیەتی سلێمانی بیری لەوە کردووە کە ئەو لیژنەیە زۆر پێویستە و زۆر هەنووکە بۆیە سەرجەم ئەو کارگانە لە ژێر چاودێری و بەدواداچوونی لیژنەکانی قایمقامیەتن. زۆر باشە کاک رێکان، ئێوە بەردەوامن لەوەی کە لیژنەکان سەردانی شوێنەکان دەکەن، بەڵام چەند ڕۆژی ڕابردوو لە سۆشیال میدیا کاردانەوەیەکی زۆری هەبوو بەوەی کە بە چڕی ئەم لیژنانە سەردانی شوێنەکان ئەکا، بۆچی ئەم چەند ڕۆژی ڕابردوو واتان کردووە، چی وای کرد کە زیاتر بە جدیتر و وەکو لە ڕابردوو زیاتر کار لەسەرەوە بکەن؟ بەڵێ خۆی هەتا سەردانیکردن زیاتر بێت ئەمە زیاتر بۆ ئەوەیە کە ئەتوانم بڵێم ئیستا بە خۆشحاڵی ئێمە ئامارێکمان لە بەردەستایە کە سلێمانی لە ڕووی کوالێتیەوە لە ڕووی لە ڕووی پاک و تەمیزیەوە لە زۆربەی زۆری شوێنەکان لە ئاستێکی زۆر زۆر باشە ئەتوانم بڵێم یەکێکە لە پاکترین شارەکانی عێراق بەو داتانەی کە لەبەردەستی ئێمەیە ئێمە بۆ نمونە باسکەین لە کوی گشتی کوی گشتی سەردانەکانی سەرجەم لیژنەکان لە ساڵی 2022 66751 سەردانمان واتە بەس تەنها لە مانگی یەک؟ نەخێر لە کۆی ساڵەکەی ساڵی 2020. ئا 20. بەڵێ ئێمە باسی ئەو ئامارەوە بکەم مەبەستم ئەوەیە سەردانەکان چۆن زیای 22 بۆیە. بەڵێ نا ئیستا ئاماژەی پێکەم. بۆ ساڵی 21 ساڵی 2021 کۆی سەردانەکان بە هەموو لیژنەکانمانەوە گەیشتووەتە 77814. ئەگەر بە نسبە و تەناسوب حسێبی کەیت سەردانەکان زیاتری کردووە. سەرپێچەکان لە پسوڵەی سەرپێچی کە لە ساڵی 2020 تا کراوە 5763 پسوڵە کراوە. لە ساڵی 2021 7857 کراوە. ئاگادارکردنەوە 4515 بۆ لە 2020 لە 2021 7559 کەواتە ئەگەر بە نسبە تەناسوب ئەمە لێگەیتەوە لە سا 20 بۆ 22 سەردانەکان زیای کردووە. هەروەها بۆ نموونە داخستنمان لە ساڵی 2020 دا 1053 داخستنمان هەبووە بە سەرجەم شوێنەکان یانی یەک شوێنی تایبەت نییە. لە ساڵی 2020 بووە بە 730 داخستنەکان کەمتری کردووە. ئەمە بۆچییە؟ ئەمە ئەمە و ئامارە دڵخۆشکەرێک کە بەدواداچوونی کاری لیژنەکان سەرپێچەکانی کەمتر کردوێتەوە کۆمەڵە خەڵک پابند کۆمەڵە خەڵکی پابند کردووە بۆ ئەوەی ئەمیش هۆکارەکەی چی هۆکارەکەی ئەو بەدواداچوون و وردبینیانەیە کە لیژنەکان ئەیکەن کەواتە لە ساڵی 2020 تا 1053 شوێن لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە داخراوە بەڵام لە 2020 تا بە تەنها 730 شوێن ئەگەر بە نسبە و تەناسوب ئەمە لێگەیتەوە نسبەکە ڕێژەی سەرپێچیەکان لە 30 بۆ 32 کەمی کردووە. ئەمە وەکو ئەو داتانەی کە لەبەردەستی ئێمەیە. بۆیە هەنگاوی ئەساسی ئێمە ئیشەڵا لە 2022 دا بۆیە چڕتری ئەکەینەوە، بەدواداچوونەکان زیاتر ئەکەین، بۆیە خاڵی سەرپێچەکان کەمتر کەینەوە. کۆمەڵێ شوێن هەیە ئەگەر تۆ چیت کە بیدایەتی ئیشەکەیە کۆمەڵێ ڕێنمایی تێیە، ئەزانی شتەکە هی ئەوە نییە، کۆمەڵی ڕێنمایی تێ چوارچێوەیەکی بۆ دانی کاری ئێمە بەپێی یاسا و ڕێنمایەکانە چوارچێوەکمان لە دەرچە بۆ هەموو سێکتەرەکان ئەمە ڕاستە بۆ سێکتەری سەلامەتی ڕاستە بۆ سێکتەری تەندروستی ڕاستە بۆ سێکتەری ڤێتەنەری ڕاستە چوارچێوەکمان لەبەر دەچە هەچ کەسێ لەم چوارچێوە لایە بە دڵنیا تووشی سزا بێ. کەواتە ئەو سەرپێچیانەی کە زیاتر دەگرێ هەر لە پابەندنەبوون بە ڕێنماییە تەندروستییەکان، لە بەسەرچوونی خواردن، شێوازی چێژلێنان ئەو شتانە کە زۆر کاریگەری هەیە لەسەر خواردن زیاتر و سەرپێچیانە چین و سزاکان چین واتە ئێوە چۆن سزای ئەم کەسانە دەدەن؟ زۆربەی زۆری زۆربەی زۆری ئەم سەرپێچانی کە لای ئەمە تۆمارکە بەداخەوە بەشێکی زۆری ئیهمالی خاوەن شوێنەکەیە زۆر جار یەکێکە لە گەورەترین گرفتی ئێمەوەیە کە بۆ ئێمە ئیجرات لەگەڵ خاوەنی شوێنەکە ئەکەین لێرە هەر هەم بۆ ئەو خاوەن کارانە هەموو خاوەن شوێنانە ئەوانەی کە خاوەن مۆڵەتن یەک تکامان لێیان هەیە تکامان وایە ئەو خاوەن مۆڵەتانە لە شوێنی کارەکانیان بن. ئەو سەرپێچیانەی کە تۆمارەکرێت زۆربەی زۆری لای ئێمە کە لایەن لیژنەکانی ئێمە تۆمارەکرێت هینی ئەو شوێنانەیە کە خاوەن کارەکە سەرپەرشتی ناکات یاخود لەوێ نییە یاخود خۆی ڕۆشیایەتە دەست یەکێکی تەنها مۆڵەتەکەی هەڵواسی. مۆڵەتەکەی بە ناوەیە خۆی سەرپەرشتی ناکات یان سەرقاڵی کارێکی کە یان ئەوەی کەیە زۆربەی زۆری ئەمانە لە ئیهمالی خاوەن شوێنەکانە دروست ئەبێ. حاڵەتی کەمان هەیە خراپ خراپ هەڵگرتنی خۆراک وانە ئەمەش یەکێکە لە ئەو حاڵەتە سەرپێچیانە زۆر جار بەداخەوە شێوازی هەڵگرتنی خۆراکیان تەندروست نییە یەکێک لە لە حاڵەتەکانی کە بەسەرچوونی ئەو ماوەدانە کۆمەڵە خەڵقەیە بە ئەنقەستە کۆمەڵە خەڵکیشەیە لە لا ئیرادیەوە یاخود لە ئیهمالێکی کە باسم کردووە. مەوادی بەسەرچووی هەیە یانی نابێ ئێمە هەموو بە یەک لە یەک شتەوە شخصێک تەعمیم بکەین بە گشتانی بکەین بۆ سەر هەموو کەس بڵێن هەموویان بەلانقەز بوون نا هەم ئەوەشی تیا کە کۆمەڵە کەس بەلانقەز بەڵام کۆمەڵە شتی تیا بەڵام زۆربەی زۆری ئەوەی کە دوای کە بانگمان کردووە لێپێچینەوەمان لەگەڵا کردووە نەتیجەکەی ئیهمالی بووە کەواتە بە بەدەستی ئەنقەستی تیا نییە یەکێک بە تەنها بێت ئەم شتە ئێکسپارانە بەسەر خەڵقا ساغ کاتەوە ئەوەی ئەوەی تیا نییە بەڵام زۆر جار تووشی ئەوەشە بین یانی حاڵ حاڵەتمان هەیە بڵێ ئەوە بۆمان دەرکەوتووە کە ئەو شتانە دەستیان قەسی تیا بووە ڕوبەڕوو یاساییمان کردوەوە کەیسی دادگامان بوو بۆ نمونە ئەو کەیسانی کە لە دادگایە لە ساڵی 2020 205 کەیسی دادگامان هەبوو ئەوەی کە لیژنەکانی قایمقامیەت لەو کەیسانەی یاوە بە دادگای تر ئەگەر ئەو ئەو جۆرە سەرپێچیەی کە لە دەسەڵاتی چوارچێوەکەی ئێمە نەبووە ڕاستەخۆ ڕوبەڕوو یاسامان کردێتەوە لە ساڵی 2023 سەد کەیسمان هەبوو ئەمەش هەنگاوێکی دڵخۆشکەرێک کەواتە بەدواداچوونی ئێمە وای کردووە کە کەیسی دادگا کەم بێتەوە داخستنەکان کەم بێتەوە ئەمەش هەنگاوێکی زۆر دڵخۆشکەرە بۆ ئەوەی کە تۆ نەتیجەی ئەو ئیشانی کە کردوتە ئەم نەتیجانەی هەیە تۆ مەسەلەن سەرپێچەکان ئەتوانم بڵێم بە بە شێوەیەکی زۆر بەرچاو لە سا 20 بۆ 22 کەمی کردووە هەم لە داخستنەکانیشمانەوە بەڵام بەڵێ سەردانیکردنمان زیای کردووە و ئەمساڵ لە پلانمان هەیە کە سەردانەکان بکەینە سەروو 80 هەزار و زیاتریش ئیشەڵڵا. زۆر باشە کاک ڕێکان، ئەوەی کە زیاتر جێگەی سەرنجی هاوڵاتیان لە چەند ڕۆژی ڕابردوودا لە بەشێک لە ڕێستۆرانتەکان پاشماوەی مشک و پشیلە و ئەو بابەتانە دەبینرا. من دەمەوێ سەرنجی بەڕێزتان بزانم، خۆت باشتر دەزانی کە زۆرێک لە هاوڵاتیان بەوە تێکەون کە ڕێستۆرانتێک زۆر ڕاقییە، زۆر دیزاینی جوانی هەیە، ئایا ئەمە کاریگەری هەیە لەسەر کوالێتی ئەو شتانەی هەیە؟ پێش بەرنامەکە ئاماژەت بە شوێنێک کرد کە شوێنێکی زۆر بچووک و ئەوەیە بەڵام خواردنێکی پاک و تەمیز و خۆماڵ و هەموو ئەو شتانەی هەیە. یاخود جاران دەیانوت خواردنی شوێنەکانی دەرەوە عەرەبانەکان لاچێ پیزیە بەڵام ئێستا دەبینین لە ڕێستورانتەکاندا زیاتر ئەوانە هەیە. خۆی کەوتۆتە سەر ویژدان و ویژدانی ئەو کەسەی کە ئەو شوێنە بەڕێوە بە. بەڕاستی ئەبێ ئەو مرۆڤەی کە ئەو کارە ئەکا ئەبێ ویژدانی سەنگی مەحەک بێ. یانی تۆ ناکرێت هەر لیژنەکانی قایمقامێت هەم هەم لیژنەی تەندروستی هەم ئاسایش دایمە تۆ چاودێر بی بەسەرەوە ئەو کەسە ویژدانی خۆی کەوتە بەڵێ بە دڵنیاییەوە زۆر شوێن هەیە کە کە شوێنێکی شوێنێکی ملیە زۆر پاک و تەمیزە و زۆر پابندیشە ئەمە ئەکەوێتە سەر ویژدانی ئەو کەسە ویژدانی ئەو خاوەنکارە ئایا ئەو خاوەنکارە تا چەند بە ویژدانە تا چەند هەست بە بەرپرسیارێتی ئەکات تا چەند ئەو ئەمانەتێ بە دڵنیای من زۆربەی زۆری ئەو کەسانەی کە کە یەنە لای ئێمە سەرپێچیەکە ئەڵێم ئەمە ئەمانەتێکە بەڕاستی مەسەلەی تەندروستی ئەمانەتێکە ئەمانەتێکە لە دەست ئەو شخصەیە ئیتر ئەوەی کە خاوەنی ڕێستۆرانت بێ خاوەنی فاست فودەکان بێ هەر شتێک بێ لە شتەکە ئەمانەتێکی ئەو خەڵکەی لەبەر دەستە بەڕاستی خیانەتکردن لەم ئەمانەتە عقابێکی زۆرە ئەگەر لێرە ئێمەش سزای نەین خوا خوا لەوە دنیا هەر بە دڵنیایەوە ئەوەی هەیە من دایمە نەکەوێتەوە سەر ویژدانی خەڵکەکە یعنی بە دڵنیایە بۆیە سەردانەکانی هاوڵاتیان بەوە تێنەکەون کە شوێنە زۆر ڕاقی و بڕوکەش زۆر زۆر پاک و تەمیز شوێنیشمان هەیە شوێنیشمان هەیە ئەستێرەی هەیە ئەستێرەی گەشتیاری هەیە زۆر پاک و تەمیزە بەڵام ئەوە لە ڕووی نرخەکەوە وەکو وتم کەوتۆتە سەر خودی ئەو شخصە ئایا ئەو خودی ئەو شخصە چۆن ئاراساگە بەڵێ شوێنمان هەیە میلیە زۆر پاک و تەمیزە شوێنی کەشمان هەیە وەکو لەم چەند ڕۆژەی ڕابردووە کۆمەڵە شوێنمان ئالان کردووە کە پابەند نابن و ڕووبەڕوو کرێن ئەمە ئەمێ لێرە ئاماژە بە یەک نقطەی ئەساسی بکەم ئەمێ دڵنیایی بم بە هاوڵاتیانی خۆمان ئالانکردنی ئەو ئەو شوێنانەی کە ئێمە ئالانێکین بۆ بۆوانە بۆ ئەوەیە کە خەڵک بزانێت لیژنەکانی ئێمە چ کارێک ئەکەن بۆ ئەوەی کە بزانێت بۆیە شوێنە ڕێستۆرانتەکانی کە ئیهمالەکان نەکەن ئیشەکانی ئێمە بۆ ڕەدعە بۆ ئەوانەی کە بۆیە ئێمە ئەم ئیجرائاتانە ئەکەین و لێرە دڵنیایی بە هاوڵاتیان نین کە شاری سلێمانی هەموو ڕێستۆرانتەکانی وان نین هەموو فاست فودەکانی وان نین وەکو پێم وتی ئەوەی کەوا بێ ئیعلان یەکەن ئەوەی کە خراپ ئیعلانێکی ئێمە ڕاست ئەگینا شوێنی زۆر زۆر باشمان هەیە هەڵمەتەکانی پێشووتر بەڕێز جەنابی قایمقام کۆمەڵە شوێنی زۆر کوالێتی باش دەستخۆشیان لێکەین ئەمانەی کە ئێمە ئیعلانەکەین ئەگەر بە نسبە تەناسب بیکەین لە سایەکی شوێنەکان ناکان بۆ لەبەرئەوەی بەسە تۆ ئەگەر ڕێژەی ڕێستۆرانتەکانی سلێمانی وەرگری لەگەڵ ئەو ڕێژەی کە ئیجرائاتانی کە ئێمە ئەیکەین ئەگەر بە نسبە و تەناسوب ئەم ئەم ڕێژەی وەرگری ناکاتە لە سایەکیش لە هەموو شوێنێکیشا تەبعەن کەسی باش و کەسی خراپ هەیە کەسی بەویژدان و کەسی بێویژدانیش هەیە ئیشی ئێمە ئەمەیە کە ئەوە جیا بکەینەوە ئەگینا زۆربەی زۆری ڕێستۆرانتەکانی سلێمانی من لێرەوە زۆر بە دڵنیای بە هاوڵاتیانم لە دوای ئەو هەموو سەردانیکردنی ئێمە کە مەسەلەن تۆ ساڵی 2021 کە 77814 سەردانە کردووە ئەتوانم بڵێم ئەگەر بە نسبە وەریگریت نسبەکە لە سایەکیش ناکە ئەو ئیجرائاتانەی کە ئێمە کردومانە کە دامان خستووە ئەلانمان کردو بۆ. بەراورد بەوەی کە کە زۆری شوێنەکان هەیە یعنی ئەمە زۆر میمە سەر چەند چەند ڕێستۆرانت لە شاری سلێمانی چەند fast food هەیە چەند کافتریا هەیە ئەمە بۆ ئەوی کە ئیجراتمان لەگەڵ چەند شوێنێکی مەحدودن کەواتە بەدواداچوون بۆ هەمی کراوە هەمووی لیژنەکان سەردانیان کردوون بەڵام ئیجراتەکە لەگەڵ ئەو کەسانە کراوە کە پابەند نین ئەگەر بە نسە ژۆریگری لە سایەکە یانی ئەمە زۆر جێی دڵخۆشکەرە بۆ ئێمە. کەواتە ئەو ئیجرائات و سزایانە چین کە ڕووبەڕوویان ئەبێتەوە؟ زۆر جار هاوڵاتیان گلەیی ئەوە دەکەن لە لیژنەکانی قایمقامیەت کە ئەم شوێنە دادەخەن بەڵام ڕۆژی دوای ئەوە دەکرێتەوە یاخود چەند ڕۆژێک دوای ئەوە دەکرێتەوە. هاوڵاتیان زۆر گلەیان لەمە هەیە. خۆی ئەمە هەڵە تێگەیشتنێکە ئێمە هەر لێرەوە بۆ هاوڵاتیان ڕوونکەینەوە. داخستنی شوێنێک بە مانای ئەوە نیە تاوەت بۆ هەتا هەتایە داخرێت شتی وا نیە ئیجراتەکان ئێمە کە ئیکرێ یەکەم جار بە پسوڵەی ئاگاداری دەست پێکەین ئەگەر سەرپێچەکەی زۆر گەورە نەبێت بەڵام ئەگەر چوویتەوێ سەرپێچەکەی زۆر گەورە بێت ڕاستە خۆی ئیجرات دەکرێت ئەگەر زانیمان سەرپێچێکی وایە کە زیان بە هاوڵاتیان ئەگەیەنێ یان ئەم شوێنە safe نییە بۆی کە خەڵقی تیا بێت هەم لە ڕووی سەلامەتی و هەم لە ڕووی تەندروستیەوە ئەو دەست بەجێ ئیجرا دەکرێت بەڵام ئەگەر شتی وردەی هەبێت تێبینیمان لەسەر کۆمەڵی شتە بێ ئاگادارەکەینەوە ئەمە جاری یەکەم. ئاگادارەکەینەوە ماوەیەکی هێنێ پابەندەکەین چوارچێوەکەی پێڵێن کارەکانی تۆ ئەمەیە ئەبێ وا بکەی ئەمە واکەی ئەوە واکەی ئەمە ئەمە چوارچێوەیەکی پێڵێن بە ئاگادارکردنەوە یەکەم جارێ جاری دووهەم ئەگەر هەر لەسەر هەمان سەرپێچی بەردەوام بێ غرامە ئەکرێ ئەگەر لەسەر هەمان سەرپێچی دووبارەی کردەوە داخرێ شوێنەکەی ئەگەر سێبارەی کردەوە ئیرێ بە دادگا یانی هەر ئەبێت پابەندی ڕێنمایەکان بێت چونکە ئێمە ئالێتمان بەدەستەوێ لە لە هەنگاو یەکەمەوە دەست پێکین بە ئاگاداری ئەگەر سەرپێچیەکەی سووک بوو یان سەرپێچێکی یان یان سەرپێچی نەکردبوو بەس پێویستی بە ڕێنمایی بوو بە ئەوە ڕاستکەینەوە چونکە سەر سەرپێچی کرا بێ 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 تۆ ئیجراتی لەگەڵا بکەی ڕێنمایی پێشکەشەکەی بۆی کە لە کۆمەڵێک ناوەقسە بینی لە ئیشەکە ڕێنمایی تێ دوایی ئەکچی دوگە هەر لەسەر ئەوە بوو بەڵام ئەگەر زیانی بۆ تەندروستی وڵاتیان بوو یان خود زیانی بۆ سەلامەتی وڵاتیان بوو دەست بەجێ مێجراتەکەین و ئەمە لێرەوە ڕوونکردنەوەیکیش بەو بەڕێزانە بم کۆمەڵە شوێنمان ئێمە داخستووە بۆ جارێکم جاری دووەم ئەگەر داخرێتەوە لێسەندنەوەی مۆڵەتەکەین و داخستنی بەڵام مەترسی ئەوە نیە بە ناوێکی دیکەوە دووبارە بێنەوە یان ناوەکانتان ئێوە لایە کە ئەو کەسانی مۆڵەت بە دڵنیایەوە ئیشی ئێمەیە بەڵێ کەیسیش هەبووە لە قایمقامیەتی سلێمانی مۆڵەتی لێ وەرگیراوەتەوە کە خاوەنکار بووە یراوە بە دادگا لە دوای ئەوە لە دوای دادگاکەش هەر سەرپێچی کرێتەوە ڕاستەوخۆ مۆڵەتەکەی لێ وەرگیراوەتەوە ئەم حیلەی بەکارهێناوە کە بەڕێز سەڕووی ڕێگریشمان لەوە کردووە کەواتە بە تەنها بەوە ناوەستێ کە داخستنەکە، بەڵام ئەمەوێ لێرە ڕوونکردنەوە بۆ هاوڵاتیان بکەم، داخستنەکەی ئێمە ئیجرائاتێکە بۆ ئەوەی کە ئەو ساحەب کارە یان ئەو ساحەب مۆڵەتە بە سەرجەم ئەو ئەو سەرپێچیانە ئەو غەڵەتانە یان ئەو سەرپێچیی خۆیان بچێتەوە بۆیە پابەند بێت. ئەمە ئەمە هەنگاوی یەکەمی ئێمەیە. لە دوای دووبارەبوونەوەی ئێمە کەیسەکە دادگایە و ئەو شوێنانەی کە دا کە دامانخستووە ئەگەر بزانین زیانی بۆ تەندروستی و سەلامەتی هاوڵاتیان هەیە دەست بەجێ کەیسەکە ئیراوە بە دادگا دەست بەجێ لە کاتی داخستنەکە کەواتە ئیجراتەکانیم هەر بەردەوام ئەبێ و هەریش ئەبێ پابەند بن دوای دوای ئیجراتەکان ئێمە دادگا هەیە دوای لە دادگا داواکاری گشتی هەیە کەواتە ئێمە کە چوینە شوێنێکەوە بۆیە تکامان لە هەموو خاوەنکارانە هەیە ئەو ڕێنمای و چوارچێوەی کە بۆ داهێنراوە پابەند بن ئێمەش دەستخۆشیان لێکەین و ئەتوانم بڵێم زۆربەی زۆری ئەو شوێنانە پابەند بوون یانی ئەمە خاڵێکی زۆر گرنگە کامێ زۆر ئاماژەی پێ بکەم ئەوەی زۆری سەردانەکانی ئێوە کاریگەریی زۆر باشی دەبێت لەوەی کە بە دڵنیایەوە هەم لە ڕووی کوالێتیەوە هەم لە ڕووی پاک و تەمیزیەوە پاک و خاوێنیەوە بە دڵنیاییەوە تۆ گەر خاوەن شوێنێک بیت و کە بزانی ئیجرائات ئەکرێ لێپرسینەوەی لەگەڵایە بە دڵنیایە پابەند دەبی. زۆر باشە کاک رێکان بابەتێکی دیکە هەیە هاوڵاتیان گومانیان هەیە هەنێک جار ئەو خۆراکانەیە کە لای مزگەوتی گەورە دادەنرێت کە ماوەی بەسەرچونیان چەند ڕۆژێکی ماوە ئایا ئەوانە هیچ زیانێکی نییە دەڵێن خۆر لێی دەدا و شوێنی هەڵگرتنەکەی باش نییە لەسەر شەقام. ئێمە یەک کێشەمان هەیە ئەبێ ئەو هاوڵاتیە بەڕێزانە خۆیان ئەوەندە وشیار بن ئەوەندە بە تەنگ تەندروستی خۆیانەوە بێن شتێک کە نرخی کەم بێت نابێت سەرنجیان ڕاکێشێ یاخود ئیغرایان کا بۆی کە بیکڕن ئێمە بەپێی بەپی قانونی عراقی تا یەک ڕۆژی ما ماوە بەسەرچوونی ما بێت بەپێی label ی عراقی ناتوانین ئێمە دەستی بەسەرا بگرین ئەگەر یەک ڕۆژیشی مابێت بەڵام تۆ هەموو هاوڵاتیەک کە تۆ سەیری شتێک ئەکەی بۆ هەر خۆو بۆ خێزانە بۆ ماڵە بۆ مناڵە بتەوێ بەکاری بێنی کە سەیری کەی دوو سێ ڕۆژی ماوە بەڕاستی حەزەری لێ بە ئەکەی تایبەت ماست و شیرەمەنی یانی ئەبێ کۆمەڵێ ئەبێ ئەم بابەت. هاوڵاتیە خۆی هەست بەوە بکا کە ئەمە نزیک نزیکی بەسەرچوونە کەواتە ئیتر ئەبێ خۆی خۆی یەکلای کاتەوە ئایا ئەیکڕێ یان نایکڕێ ئەوە ئەکەوێتە سەر ئیختیاری ئەو هاوڵاتیە بەڕێزە خۆی بۆیە ئێمە هەتا یەک ڕۆژی مابێت ناتوانین دەستی بەسەرا بگرین ئەوە یەکێکە لە ئیشکالەکانی ئێمە. بەڵام کۆ هاوڵاتیەکە کەوتۆتە سەر اختیاری هاوڵاتیەکە خۆی یعنی ئەوە بۆ هەڵەبژێرێ یان بۆ ئەوە کرێ یعنی تکامان وایە بێ هاوڵاتیەکان خۆیان زۆر لەوە ڕۆشنبیرتن و بەرچاوڕوونتریان هەبێ بۆی کە ئیجراتە بکەن. باشە ئەمەوێ یەک ئاماژە بە شتێک بین ئەوەیە کە هاوڵاتیان تا چەندێک بەدەم ئێوەن ڕاستە دەستخۆشیەکی زۆر زۆرتان لێ ئەکرێ ڕۆژانە و خەڵک زۆر بە باشی دەزانێ و وشار دەبێتەوە بەڵام لە هەمان کاتا خاوەن کارەکان خاوەن ئەو شوێنانە گلەی ئەوە دەکەن کە بۆ نمونە ئێوە بە ستاندار نەتان کردووە یاخود بە پێی ئەوەی کە ئەوان ویستویانە بەو شێوازە نەبووە و ئێوە زیادەڕۆیتان کردووە لەو سەرپێچیانەیە. بەدڵنیایە تۆ گەر بچی ئیجرائات لەگەڵ هەر شوێنێکا بی تووشی ئەم گرفتانە ئەبی. بێگومان. یانی کە تۆ چی ئیجرائات ئەکەی. یاخود ڕەنگە بەڕێز. دڵنیایە خاوەن شوێنەکە دایمەن هەر چوونی لیژنە بۆی کە لیژنەکە ڕەقیبە و چوارچێوەیەک دانێت و یاسا جێبەجێ کات تووشی ئەم گرفتانە ئەبیت. ئەوە ڕۆژانە تووشی ئەو گرفتانە ئەبین. بەڵام ئێمە هەر بەردەوام ئەبین. بۆ ئەمە بەڕێزانی کە دڵگرانیشن لەگەڵ ئێمە دڵسۆزی ئێمە ئەرکی ئێمە پاراستنی پاراستنی بەرژەوەندی گشتیە پاراستنی تەندروستی گشتیە ئەمە ئەرکی ئێمەیە ئیتر شخصێک ئەگەر بازرگان بێ خاوەن شوێنێ بێ خاوەن کارێ بێ گلەیمان لێکا ئێمە مهم ئەوەیە ئەو ئەو پامی لەسەر شانمانە ئەو مەهامی کە لەسەر شانمانە ئێمە پاراستنی ئەو خەڵقەیە ئێمە قەڵغانێکین بۆ ئەو خەڵقەی خۆمان هەرچێک لەو بابەتەمان پێ بڵێن ئێمە بە دڵێکی فراوانەوە وەرەگرین بە دڵنیاییەوە زۆر تووشی ئەو ئیشکالانە نابین چونکە تۆ ئیجرائاتەکەی کە تۆ ئیجرائاتەکەی بە دڵنیایەوە خەڵکەکە پێی ناخۆشە تەبعەتی مرۆڤ وایە کە تۆ سەرپێچیەکەکە ئەو ئەو زۆربەی زۆری ڕەنگە ئەو ئەوە شتانەی ئێوەش تووشی کێشە سەرپێچیەکەی بکاتەوە. کردووە لە بەردەمی کامیرەکە حاشای لێکە زۆر باش ئەمە ئەمە شتێکی زۆر نۆرماڵە بە نسبەت ئێمە لەبەرئەوەی هەر دروستبوونی مرۆڤ وایە زۆر جار کەتنەکە ئەکات سەرپێچیەکە ئەکات تاوانەکە ئەکات من نەمکردووە. کاک ڕێکان هۆشیاری هاوڵاتیان بۆی کە پەیوەندیتان پێوە دەکەن لە ڕێگەی ئەو ژمارەوە کە لە سۆشیال میدیا یاخود خۆتان ئاماژەی پێ دەکەن دادەنرێت و پەیوەندیتان پێوە دەکەن بۆی کە شوێنێک ئەوەیە زۆر تا چەند کاریگەری دەبێت لەوەی کە دەستخۆشیەکی زۆر زۆرم بۆ هەیە بەڕاستی ئێستا هەم لە ڕێی پەیجەکەمانەوە و هەم لە ڕێی ئەو ژمارە مۆبایلانەی کە دانراوە هەر هەم لەلایەن ژمارەکەش ئەگەر ئاماژەی پێ بکەیتەوە لە خزمەتا بوو هەم لەلایەن ژمارە سەیەوە کە GCC بۆ هەموو حاڵەتەکان ئەگەر هاتوو هاوڵاتیەک خوانەخواستە وەحدەشی پێ نەمابوو یاخود نەیتوانی پەیوەندی بە ژمارەکانی ئێمەوە بکات هێڵی گەرمی ژمارە سە هەیە توانێت سەرجەم زانیاریەکان باوە و ئەمەی لێرەوە چەند ئێمە بەدواداچوون بکەین بە قەدەر ئەو زانیارانەی هاوڵاتیان سوود نییە کە هاوکارمان بن بۆیە ئەم ئیشە بە تاکلایەنە بە قایمقامێت بە لیژنەکانی قایمقامێت ناکرێت ئەبێ هاوڵاتیان پاڵپشتێکی سەرەکی ئێمە بن بە پێدانی زانیاری و ئەمەیە لێرە زۆر دەستخۆشی لە هاوڵاتیان کەم زۆربەی زۆری ئەو پەیوەندیانەی کە بەدواداچوون دەکەین لەلایەن پەیوەندی هاوڵاتیانەوە بووە و هەچ کاتێک پەیجی سۆشیال میدیامان هەیە ژمارە سەمان هەیە و ژمارەی قایمقامیەتیشمان هەیە کە ئەبێت هاوڵاتیان پەیوەندیمان پێ بکەن هەچ کاتێ بێ شەو بێ ڕۆژ بێ ئێمە لە خزمەتان ئەبین وە ئەمەوێ ئاماژە بە یەک شتیش کەم هیچ جۆرێک پشوویەک شمولی ئێمە ناکا بە تەنها هەینی نەبێ ڕۆژانی شەممەش هەر بەدواداچوونمان هەیە وەکو پێم وتی هەم هەم لە بەرەبەیانەوە هەتا درەنگانێکی شەو و بەردەوامیش ئەبێ ئەم کاروانە و هەر بەردەوامیشە. لەشتان ساغ بێ یاخوا. سپاس بۆ ئێوە. هیوای بەردەوامیتان بۆ دەخوازین، هیوادارین کە هاوڵاتیانیش لێرەوە ئیتر هۆشیار بن و خۆشیان هاوکار بن لە یارمەتیدانی ئێوە و ڕۆڵێکی باشیان هەبێ. زۆر سپاس بۆ ڕێکان جەمال کە سەرۆکی لیژنەی قایمقامیەتی سلێمانی. بەخێربێی زۆر سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ لەگەڵمان. دەرفەتت. سپاس بۆ ئێوە. بەڕێزان و خۆشەویستان بە یارمەتی هاوکارانمان بەرنامەی پەیامی ڕۆژمان پێشکەش کردن دەخوازین کە بڕگە و بابەتەکانمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز بووبێت هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەکتان دەخوازین تا بەرنامەیەکی دیکە بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. بە هاوکاریەکانتان ماڵێکی سارد و سڕ گەرم بکەنەوە. زۆرن ئەو ماڵە هەژارانەی لە سەرمای زستاندا چاوەڕێی سۆز و میهرەبانی ئێوەی خێرخوازن تا لەم زستانە سارد و سڕ.